کەیسێک کە هەمووانی بەخۆیەوە سەرقاڵ کردبوو. 21 ساڵ پۆلیس بە شوێن سەرداوێک داگەڕا. سەرنجام یوتیوبەرێک سەرداوەکە دەدۆزێتەوە. جێرمی دۆزەرەوەی سەرداوەکەن. لە ساڵی 2000 لە ڕووداوێکی نادیاردا لە ویلایەتی تینیسی لە ئەمریکا دوو وەرزەکار بەناوەکانی جێرمی و ئێرین دیار نامێنن. بەبێ ئەوەی هیچ شوێنەوارێک بە دوای خۆیاندا جێبهێڵن. بۆ ماوەی چەند ساڵێک کەیسەکەیان بە کراوەیی دەمێنێتەوە. پۆلیس لە هەموو لایەکەوە بە دوای ئەو دوو وەرزەکارەدا دەگەڕا. بەڵام هیچ سەرداوێکیان دەست نەدەکەوت. نەیانتوانی بڕیار لەسەرەوە بدەن کە ئایا ئەو دوو وەرزەکارە کوژراون یاخود لە ژیاندا ماون یان تووشی ڕووداوێک بوون. بەو شێوەیە چەندین ساڵ پۆلیس لە گەڕان بە دوای نهێنی دیارنەمانی ئەو دوو وەرزەکارەدا شکستیان دەهێنا. دوای 21 ساڵ لەلایەن یوتیوبەرێکی بەناوبانگ بە ناوی جێرمی بۆسیادس کە پسپۆڕی هەیە لە گەڕان بە دوای ئەو شتانەی کە کەوتوونەتە ناو ڕووبارەکانەوە کەیسەکەیان ئاشکرا دەکرێت. جێرمی بۆسیادس یوتیوبەرێکی 42 ساڵە و کار دەکات لەسەر دۆزینەوەی ئەو کەیسانەی کە بە کەیسی سارد ناسراون. ئەوەش ئەو ڕووداوانەن کە پۆلیس ماوەیەکی زۆر بەدوایاندا گەڕاون بەڵام نەگەیشتوونەتە هیچ ئەنجامێک. ئەو یوتیوبەرە و هاوڕەکانی سەردانی بنکەی پۆلیسی ئەو ناوچەیە دەکەن. مۆڵەتیان پێدەدرێت بە دوای ئەو ئۆتۆمبیلەدا بگەڕێن کە 21 ساڵە دیار نەماوە. لە یەکەمین گەڕاندا جێرمی و تیمەکەی شکست دەهێنن. بەڵام دواتر لەلایەن یەکێک لە پۆلیسەکانەوە ئاگادار دەکرێنەوە کە ڕووبارێک لە نزیک ئەو ناوچەیەدا هەیە، ئەگەر بیانەوێت ئەتوانن ئەوێش بگەڕێن. سەرنجام کاتێک دەچنە ناو ڕووبارەکەوە بە بەکارهێنانی ئامێری تایبەتی دەتوانرێت ئۆتۆمبیلەکە بدۆزرێتەوە. لە ئەمان کاتیشدا لەناو ئۆتۆمبیلەکە پاشماوەی مرۆڤ بەدی دەکرێت. بەهۆی پشکنینی DNA-ەوە دەردەکەوێت کە پاشماوەی ئەو دوو وەرزەکارەیە کە چەندین ساڵە بە دوایاندا دەگەڕێن. لەبارەی ئەو ڕووداوەوە باوکی جێرمی خەمێکی زۆری دەربڕی. ئاماژەی بەوەداوە کە هەست دەکات تازە کوڕەکەی ون بووە، چونکە ئەوان پێیان وابوو کە کوڕەکەیان هێشتا زیندووە و تەنها شارەکەی جێهێشتووە.